من ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە لەم هەڵمەتی بەڕوو ناشتنەیە کە بۆردی ژینگەیی پارێزگای هەڵەبجە ئەنجامی داوە لەژێر دروشمی وەفایەک بۆ شەهیدانی ژینگە جێپێکانیان سەوزەکەین و ئێستا کە هاتین بینیمان ئەو هەموو ژینگە دۆستانە شاخەوانەکان خەڵک لە دەروی پارێزگای هەڵەبجە هاتووە بۆیە دەستخۆشیکی زۆرم هەیە ئەمە ئەرکێکی نیشتیمانیە ئەمەیە ژیان دۆستی سروشت دۆستی و پارێزگای هەڵەبجەش خۆتان ئەزانێ کە لە سروشتە جوانەکانی هەموو کوردستان و تا ڕادەیەکی باشیش پارێزگاری لێکراوە بەڵام ئەرکی سەرشانی ئێمەیە وەکو ئیدارە وەکو خەڵکی هەڵەبجە جوانتر و باشتریشی کەین بە تایبەتیش خۆتان نزانن کە لە چەند مانگی ڕابردووە ئەم ناوچەیە ڕووبەڕووی سووتانێکی زۆر بووەوە بۆیە ئەم هەڵمەتانە ئینشاڵا بەردەوام بێ ئێمە وەکو تاکێکی هەڵەبجە وەکو ئیدارەی هەڵەبجەش هاوکار و پشتیوان نەبین. نەمام هەر ناشتنەکەی و تۆ ناشتنەکەی حساب نییە ئاگاداربوون لێی حسابەوە نییە چی ئەکەن بۆ ئەوەی ئاگاتان لەم هەڵمەتە بێت؟ ئێمە وەکو ئیدارە هاوکارە بین و ئەو بۆردە ژینگەیەش پلانی هەیە بۆ پارێزگاریکردن لە نەمام لە هەر برەتۆیەک کە بنێژرێت و هەوڵێین ئینشاءاللە بەهار هاتینەوە نەتیجەکەی ببینین. هەموو خەڵکی کە لێرەیەک ڕوتینێکی واشی بە تۆ بەخشیوە لەو کاتەواتی خەریکی زۆر زۆر ئەروەڵا تاوان ئەمە جگە لەوەی کە کارێکی نیشتیمانی جوانە وە چێژی تایبەتیشی هەیە لە ناو سروشتە تاوام دەستخۆشیم هەیە بۆ هەموو بەڕێزانەی کە هاتوون کە ئەمڕۆ پشووە پێم وایە تۆ لە کۆی هەفتەکەیە کارەکەی بەڵام کۆتایی هەفتە ئیسراحەتەکەیت بەڵام خۆشەویستی بۆ هەڵەبجە خۆشەویستی بۆ سروشتی کوردستان هەمومانی هێناوە بۆ ئێرە.